دوای کوبنەوە کەش لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا بەیاننامەی کۆتایی کۆبنەوەکە خوێندرایەوە و تیایدا وێڕای تاکیدکردنەوە لە پاراستن و بەهێزکردنی یەکریزی سەرجەم لایەنە سیاسیە کوردستانیەکان لە شارەکە جەختکرایەوە لەسەر پشتیوانی ئیداریی پارێزگا و هێزەکانی پێشمەرگە لە شاری کەرکووک و دەوروبەری حزب لایەنە سیاسیە کوردستانیەکان لە شاری کەرکووک لەسەر ئاستی کەسانی یەکەم لە شارەکە لە بارەگەی حزبی شیوعی کۆبوونەوە لە کۆبوونەوەکەدا لەسەر چەند خاڵێک ڕێککەوتن کە گرنگترینیان پشتیوانیکردنی هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگری و پشتیوانیکردنی ئیدارەی پارێزگای کەرکووکە لە کارەکانی لە بارەگای حزبی شیوعی کوردستان سەرجەم لایەنە سیاسیە کوردستانیەکان لەسەر ئاستی بەرپرسی یەکەمی حزبەکان کۆبوونەوەیەکیان ئەنجام دا سەبارەت بەم گۆڕانکاریانەی لە کەرکووک و دەوروبەری ڕوویان داوە تیایدا جەختکرایەوە لەسەر ئەم خاڵانەی خوارەوە یەکەم پاراستن و بەهێزکردنی یەکریزی سەرجەم لایەنە کوردستانیەکان لە کەرکووک دووەم پشتیوانیکردنی هێزی پێشمەرگەی کوردستان لە کەرکووک و دەوروبەری سێهەم پشتیوانیکردنی ئیدارەی کەرکووک چوارەم ئیدانەکردنی تیرۆرکردنی سەرۆکی ئەنجومەنی قەزای کەرکووک ڕەوەند مەلا مەحموود جێگری لێپرسراوی مەڵبەندی دوو ڕێکخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان کە ئامادەی کۆبوونەوەکە بوو تیشکی خستە سەر گرنگی کۆبوونەوەی لایەنە سیاسیە کوردستانیەکان لەم بارودۆخەی ئێستادا و ڕاشی گەیاند سەرجەم حزبەکان بڕیاریان داوە یەکهەڵوێست و یەکگوتار بن لە ئاستی ڕەوشی شارەکە بە تاچیت ئەم کۆبنەوە کۆبنەوەی مۆفەق و سەرکەوتوو بۆ کۆبنەوەی زۆر باش بوو لە کاتی خۆشیا بوو و ئێمە ئەو خاڵانی کە لەسەری ڕێککەوتین یاخود قسەمان لەسەری کرد خاڵی چاک بوون و لەبەردەمی ڕاگەیاندا خوێندرایەوە ئێمە بە هەموون لایەکمان پشتیوانی هێزی پێشمەرگەی کوردستان بکەین جەخت لەسەر ئەوە کرایەوە پشتیوانی ئیداری شاری کەرکووک بکەین و بڕیاری یەکگوتاریماندا و لەمە دوازوزوشکەوە بینەوە و هەندێک لجانیش دروست دەکەین بۆی پێکەوە کار بکەین یەکدەنگی و یەکهەڵوێستی سەرجەم حزب لایەنە سیاسیە کوردستانیەکان لە شاری کەرکووک لە ئێستادا هەنگاوێکی گرنگە چونکە ئەم هەلومەرجەی ئێستای عێراق بە گشتی و کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بە تایبەتی پێویستی بەم یەکریزیەی حزب لایەنەکان هەیە هاوكار مصطفی کەناڵی یاسمانی کەرکووک ئەمڕۆ لە شاری هەولێر مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان بە ئامادەبوونی نەوشیروان مصطفی ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان و بەرهەم ساڵح